پێش ماوەیەک کۆبوونەوەیەکی گرنگکرا لەسەردا ژیرکاری لە کوردستان. لە ئەنجامی ئەو کۆبوونەوەیەدا بڕیاردرا کار و چالاکی لە دژیدا ژیرکاری دەست پێ بکرێ. هەنگاوی یەکەم کۆکردنەوەی 1132 ئیمزا بوو لە دژی داگیرکاری. ئامانچ کۆکردنەوەی 1000 ئیمزای کەسایەتی کوردستانی کە کاریگەریان لەسەر ڕای گشتی کوردستانی هەیە لە دژی داگیرکاری ئەو هەنگاوەنرا. دوای ئەوە ئەو ئینستیاتیڤە فراوان کراو بوو بە پلاتفۆرمێک لە دژی داگیرکاری. کۆبوونەوەی ئەمڕۆ کۆنفرانسی ئەمڕۆ بەسەرپەرشتی پلاتفۆرمی دژی داگیرکاریە کە ئێوەی بەڕێزی بانگهێش کردووە بۆ ئەم کۆنفرانسە. ئامانجی کۆنفرانس هەڵوێست وەرگرتنە هەڵوێستێکی نەتەوەی و نیشتیمانی کەسایەتی کوردستانی، ڕۆشنبیر، ئەکادیمیکار، نوێنەرانی پارتوو ڕێکخراوە سیاسیەکانی کوردستان، هەڵوێستێکی جددی لە دژی ئەو داگیرکار و هێرشانەی لەسەر کوردستان لە ئێستادا بەڕێوە ئەچێ و بتایبەتیش بە ڕێبەرایەتی دەوڵەتی تورکیا. هەمووتان ئاگاداری ئەو ڕەوشن پێویست ناکە زیاتر لەسەر داگیرکاری دەوڵەتی تورکیا قسە بکەین. بەڵام کۆبوونەوەکانی ئێمە ئیدی کاتی ئەوە هاتووە بەڕاستی هەم هەڵوێست هەم کۆبوونەوە گۆڕانکاری بەسەردابێ. ئەگەر وەکو ساڵانی پێشوو وەکو هەنگاوەکانی پێشوومان بڕۆینە پێشەوە داگیرکاری بەردەوامە بێ، شەڕەکەش نەتەنیا شەڕێکی ئاساییە، شەڕی مان و نەمانی ئێمەیە، یان بمێنین یان نەمێنین. ئەگەر بە شێوازی کۆن و باقلیەتی کۆن بیر بکەینەوە بەڕاستی گۆڕانکاری جددی دروست نابێ. بۆ ئەوەی گۆڕان ئێمە ئەبێ سەرکەوین، هیچ ڕێگایەکی تر لە پێشمانە نیە، یان نەمێنین یان سەرکەوین. بۆ ئەوەی سەرکەوین ئەبێ گۆڕانکاری لە هەڵوێستمان، لە ڕفتارمان، لە تاکتیکمان، لە هەموو شتێکا بکەین بە ئامانجی سەرکەوتن. ئەوەی ئەمێنێتەوە ئەوانە نین کە ئازان، ئەوانە نین کە زیرەکن، تەنیا ئەوانن کە ئەتوانن بگۆڕێن، تەنیا ئەوانن کە ئەتوانن ڕەوشێکی نوێ، ڕێگایەکی نوێ، ڕێوڕێبازێکی نوێ دابێنن بۆ سەرکەوتن. ئێمەش لەو چوار شێوەیە داوای ئەوە لە ئێوەی بەڕێز دەکەین. پلاتفۆرمی دژی داگیرکاری هەوڵدانێکە بۆ شەڕکردن بە شێوازی جۆراوجۆر لە دژی ئەو هێرش و داگیرکاریانەی لەسەر کوردستانە. ئێمە لێرە کۆ نەبووینەتەوە بۆ لایەنگری هیچ حیزبێک یا دژایەتی هیچ حیزبێک، تەنیا و تەنیا لە دژی شێوازەکانی داگیرکاری، داگیرکاری سیاسی، داگیرکاری ئابووری، داگیرکاری سەربازی و هاوکاری داگیرکاری. پێویستە هەڵوێستێکی گرنگ لە بەرامبەر ئەوەیە لێرە ئێمە بگرین. من زیاتر ئەو بابەتە درێژ ناکەم. ئێوە بۆ خۆتان خاوەنی قسەن و خاوەنی هەڵوێستن لەسەر ئەوانە قسەکەن. من لە هەشتی بەخێراتری هەمووی ئێوە دەکەم لە ڕێگای دوور زەحمەتێشانە هاتن. ئەوەش دەردەکات کە ئێوە چەندە هەستی دەستسۆزی وڵاتپارێزی نیشتمانپەروردستان هەیە بەرامبەر بە داگیرکاری کوردستان. بەری چەند ساڵ ئێمە وەختێک قسە دەکرد لەسەر ڕەوشی کوردستان، دەگوتن ئەگەر بەشێک لە کوردستان ڕۆژاوا بێ، باشووری کوردستان و یا هەرجێکی دن بێ، ڕەوشی وی باش بێ، ئەوانیش دیژی ڕەوشی وان باش دەبێ. ئیڕۆم خابن ڕەوش هاتیە گوهارتر. ئەم دەبێژین ئەگەر ئیڕۆ بەشێک لە کوردستان ڕەوشی وی خراپ بێ، وانی دیژی خراپ دەبێ. دوژمنی مە گەلێک بەهێز و بەدەسەڵات و بە پشتوانن، بخۆیان هیچ هەموو دەوڵەتانی زرهێزیش پشتگیریوان دەکەن. نەتەوەی مە تەنێ بەتەنێە، بێ دۆستە، بێ پشتوانە. ئەم ئەگەر بخۆشی نەتەوەی خۆ، دگەڵ خۆ، ئالیکارەی خۆ نەکەن، دڵسۆزی خۆ نەکەی، هەموو هەوڵ و تێکەوشانی خۆی خۆمان چێ نەکەین بە هەورا دەش بە داگیرکاری، ڕەوەشی مەگەلێک خراپتر دەبێ. کۆنفرانسی ئیڕۆی مە، کۆنفرانسی ئەو پلاتفۆرمە کە کاگرافیق باسی کرد، من ناخوازم دووپات بکەم، دژ بە داگیرکاری، کۆنفرانسی نەتەوەیی دژ بە داگیرکاری دوو خاڵی گرنگ هەیە لەبەر نەتەوەیی و داگیرکاری. نەتەوەیی مانای ئەوە کۆ ئەم تەنێ نەتەوەی کورد گەرەک ئەو داگیرکاریە خراپ بکا، بەری بگرێ، پێشی بگرێ، کەسی دن ناخوازێ و کەسی دنیش تێکۆشان بووی ناکا. ئەم ئیڕۆ ڕەوشێکی گەلێک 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 خراپ لە کوردستان هەیە، گەلێک مەترسی لەسەرما هەیە. کاگرافیق بەدروستی گوت مان و نەمانە، بە عەرەبی دەڵێن حەیات و مەماتە.
اگر ای رو کرد نکاره بری او داجرکاری بگره خودی گلک هرشه جدی هی لسر خباتی ما لسر خاک ما لسر ولات ما لسر جیان ما لسر همو چشت جبروه اکو که پلاتفورم دخوازه ببی دجبری ببی حلویز کردن برانبر به هیچ سازی اکی سیاسی لکردستان دخوازین داوه لهمو نتوی کرد کن لهمو سازی سیاسی کرد بکن لهمو کسایتی کرد بکن که دستی خو بینن دستی آلیکاری به هورا دریش بکن بو اوکا فکری که جدی بکن چوا بکن لنوخو کردستان لهمون هندوری کردستان برگری لو دا جرکاریه دکره گریلای کرد روزوانی شروانی کرد پشمرگی کرد اونده که دکاره او برخودانی خود که لی مخابن لدروی ولات او برخودان نایتی چه کردن گله کما یعنی تنه امن کارین دنگی برخودان خباتی برخودان خباتی گریلا و شروان و پشمرگی خوشی به دنگی دنیا بگهنین 2 میلیون کرد نزدیک 2 میلیون کرد لأروپا هنه لی هیچ خباتی که جدی نیه جبو کومونیکاسیون جبو پیوندی چه کردن دگل میدیای دروا لگل کسایتی دروا لگل حزب سیاسی دروا لگل پارلمانتری دروا چما او پرسیار که گره کش کسی لخو بکا چما وایا من نخوازم زیاده وقتی بخو بگرم نخوازم هیچ درسی کش بگو بدم هون همی کسی لبر آماده بونا همو انسانی شورشگره، انسانی خباتکاره، انسانی حلکوتوه الیتی کمالگای کردستان الویت بشتار بونه لی من تنه دیسان زاری دن پیدا گریده کم در سر و ام ندجی هیچ حزبی که سیاسی کارو خباتی خو نبینه پیش و دستی حوکاری با همو حزب سیاسی، با همو حزب سیاسی، با همو پرسکانی کردستان دریج دکن که آلیکاری یک ودن بکن که یک بری شری نوخویی بگرن دوجی بری داجرکاری دوجمن بگرن.